تەمشا و مەنزەڕەی بە نەعلی شینە زەلامک بە نەعلی هاتە دەرێ. خوا بەشەرە. ها هەتیم خۆ ئێستا بەس بە قونکە دەمانچە لە ئیسکان نایبەمە دەرێ. سەد کەلێ لێدەم خۆڕیت خۆت پێ چییە هەتیم چەند منداری ئیسکان بەت لە چێ دیار بوو ها. جەماعەت سەعات 1:30، 1:30 وایە، 1:30. ئێستا وەختی نانی چ جەمە چێ نیوڕانێ. تەمەشاکە کابک چ دەخوا؟ قەیماق هەنجین. قەیماق قەیماقی دەخوا؟ ئەیوەڵڵا وەڵڵاهی گوتم چایەکەش مابوو. بە قوربان بوو دەست خۆش. با بڕۆین ئێستا. کورە دەرێ بۆشدا دەستێنم. نا نا ئەستە با بڕۆین ئەستە. کاکە بە قوربان وازە سەرۆی بینە. بڕۆ با بڕۆین ئەستە. ئەستە. ئەم گوی بخۆم. ئەمن لێوەگرەوە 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 ئەوەی داکمان لێوەگرەوە. بڕۆین با بڕۆین. بە قورئان کەلیمە قسەی ناگە. مەمەی دێ مەمە شیری دێ شیر.